فدراسیونی ڕێکخراوە ئامانجەکان ساڵی 2018 لەسەر دەستی چەند کەسایەتیەکی ڕێکخراوی و ئەکادیمی دڵسۆز و خەمخۆر بۆ پرسەکانی کۆمەڵگەی کوردیماندا مەزراوە و تا ئێستا سێ کۆنفرانسی ئەنجام داوە. بەپێی پێڕەوی ناوخۆوە پێناسەی فدراسیۆن تۆڕێکی ئازادانەی قازانجنەویستی ڕێکخراوە ناحکومییەکانە لە هەرێمی کوردستانی عێراقدا کە لە بوارەکانی کۆمەڵگەی مەدەنی و گەشەپێدانی مرۆیی و پەروەردەدا بۆ بەرژەوەندی گشتی و گەشەپێدانی بەردەوام کار دەکات. تا ئێستا چەندین ئەچالاکی ئەنجام داوە. یەکێک لەم چالاکیانەشی ئەنجامدانی پانێڵی سەرداسەریە لەبارەی پرسی گرنگ پێویستی کۆمەڵگا. بۆ ئەم ساڵیش بابەتی ئەم پانێڵەمان هەڵبژاردووە لەبەر چەند هۆکارێک. لەوانە لاوان گەورەترین سەرمایەی هەموو میلەتێکن. ئاشکرایە کە تەندروستی جەستە و دەروندروستی گەورەترین سەرمایەی مرۆڤن، بەتایبەتیش بۆ لاوانی خۆشەویست. بەداخەوە لەگەڵ بوونی گەنجینەی سامانی سروشتی و مرۆیی لە وڵاتی ئێمەدا زۆرینەی توێژی لاوان بێکار و بێنازن و توانا و بڕوانامە و لێهاتنەکانیان بە ئاستی پێویست نەخراوەتە گەڕ، بەڵکو لە پێناو قازانجی ماندی سەرقاڵ دەکرێن بە هەندێک ڕەفتار و خوی ناتەندروستەوە کە توانا و کاتی زێڕین و تەمەنی لاوێتیان بە فیڕۆ دەدات. ئەمەش ئەرکی دەسەڵاتە ئاوڕی جددی لە توێژی لاوان بداتەوە و هەلی کار و پێشینەی هاوسەرگیری و نیشتەجێبوون و قەرزی خوێندن و ئاسانکاریەکانی ژیانیان بۆ فراهەم بکات و دوور لە مەحسوبیەت و مەنسوبیەت توانا و کارامەییەکانیان لە کاری بەرهەمهێندا بەگەڕ بخات و نەکرێنە سوتەمەنی شەڕ و ململانی ناوخۆییەکان و خواست و ئاوەتەکانیان تەنها بۆ بانگەشەی هەڵبژاردن و بەدەستهێنانی دەنگی ئەم توێژە کاریگەرە نەبێت، کە پێویستە چالاکانە بەشداری پرۆسەی هەڵبژاردن بکەن و نائومێدی وایان لێ نەکات پشت لەم ئەرکە و لە هەمان کاتا مافە گرنگە بکەن و بە ئەرکی سەرشانی خۆیان هەڵنەسن بەڕامبەر گۆڕانکاری لە کۆمەڵگاکەیانە. بۆ پاراستنی ئەم سامانە مرۆیە گەورەیە بە پێویستمان زانی بابەتی ئەم پانێڵە بۆ پرسێکی گرنگ تەرخان بکەین کە پرسی مادەی هۆشبەر و نێرگەلە و جگەرەیە و کاریگەری لە ڕووی دەرونی و کۆمەڵایەتی و تەندروستییەوە لەسەر تاک و خێزان و کۆمەڵگا. ئەمەش لەلایەن پسپۆڕانەوە بە سپاسەوە شی دەکرێتەوە و دەخرێتە بەردیدی ئەوەی بەڕێز. هیوادارین پانەڵێکی پرسوود و بەرهەمدار بێت و پەیام و ئامانجەکانی بهێنێتە دی. لە کۆتاییدا سپاسی تایبەتی ئەم ڕێکخراوانی خوارەوە دەکەین کە بۆ سازدانی ئەم چالاکیە هاوکارمان بوون. ڕێکخراوی ئاوەز بۆ توێژینەوە، ڕێکخراوی مەیلی بۆ گەشەپێدانی توانامرۆییەکان، ڕێکخراوی داهات بۆ ئافرەتانی کەم دەرامەت، ڕێکخراوی ئاوێزان بۆ ڕاهێنان و هۆشیاری کۆمەڵایەتی، ڕێکخراوی ساشا بۆ ئاشتی و پێکەوەژیان، ڕێکخراوی خاوێن بۆ پەرەپێدانی تەندروستی، ڕێکخراوی ئیقرا بۆ زانستەکانی قورئانی پیرۆز، ڕێکخراوی ڕوونیار بۆ توێژینەوە و ڕاوێژکاری کۆمەڵایەتی. سوپاسی زۆر تایبەت بۆ هەرێک لە بەڕێزان پرۆفیسۆر دکتۆر یەحیا عومەر ڕێشاوی بەرپرسی پەیوەندیەکانی ڕێکخراوی زانست بۆ باس و توێژینەوە، هەروەها بەرپرس و ئەندامان و کارگێڕانی سەنتەری گەشەپێدانی چالاکی لاوان، هەروەها بەڕێبەر و کارمەندانی ماندوونەناسی کەناڵی میحراب کە ئەرکی سپۆنسەری میدیایی پانەڵەکەیان گرتە ئەستۆ. سوپاسی تایبەتیش بۆ بەڕێبەریانی ئەم هۆڵە و هێزەکانی ناوخۆ بۆ هاوکاری و دڵسۆزیان. ئێستاش جەنابی مامۆستا ژینە عەزیز قادر بانکێشی سەر ستەیجەکەم بۆ بەڕێوەبردنی پانێڵەکە. مامۆستا ژینە بۆ زانیاری بەڕێستان هەڵگری بڕوانەی بەکالۆریۆس و ماسترە لە زانستی کۆمەڵناسی و کاری کۆمەڵایەتی، خاوەن بڕوانامەی تی ئۆتیە، ئەندامی دەستی کاریێری ڕێکخراوی ڕوونیارە بۆ توێژینەوە و ڕاوێژکاری کۆمەڵایەتی. چەندین بەشداری هەبووە لە ڕێکخراوە لۆکاڵی و ئینتەرناشنالەکاندا. ئێستاش سەرپەرشتیاری پەروەردەیە لە پەروەردەی ڕۆژاوە. هیوای سەرکەوتن بۆ پانێڵەکە دەخوازین. سپاس بۆ ئامادەبوون و یۆگرتندان. جارێکی تر زۆر بەخێر بێن سەر چاوان. والسلام علیکم و ڕەحمەتوڵای و بەرەکاتوو.